دەبینم تێک چووی. ئەوە بەرە چ دەبێت؟ ساتی نییە. دەتەوێ ئەوە مەبەستی کوردستانایی واز لێ بینی؟ چ دەیەکە؟ ئیشەکە تەواو نەبوو؟ ئەمە وازم لێ نەبوو. ڕۆ. بەڕاستیتە بەگەرمان کەوتەی؟ لۆ چێن دەری؟ ئۆخی هەندێ نیە با بڵێ درەنگە دەی. لۆ چێن دەری؟ یاڵا. لۆ چێن دەری؟ ئاکا دێ یان نا؟ دێم. دێم بڕۆ. یاڵا زوو دێ. زانم دێم. قازی مستەفا لە مارێ. بەرێ بەرێ فەرموو قادر فەرموو. یا اللە فەرموو. علیکم السلام ورحمة الله وبرکاته. یاخوا بەخێر بێ احوالتان خوبە باشە دە فەرموو باسی دانیشی فەرموو فەرموو. یا اللە فەرموو دانیشە فەرموو. تێپەڕ تێپەڕ ئا. یا اللە یا اللە. یاخوا بەخێر بێی سەرچاو. یارەبی. دانە کوڕم دانە هەندەک ئاوی بینە بابەکە دەی. یاخوا بەخێر بێ سەرچاو. خێر بێ یاخوا. دەفەرموو. عافیەت بێ یاخوا. ئا کوڕم عەمر درێژ بی. ناخۆم بابەکەم ناخۆم. عافیەت بێ یاخوا. خودا عافت یارەبی. بەخێر بێ یاخوا سەرچاو. ئەرێ وەزعی شاری کووە وەزعی مەزیدی کووە؟ وەڵا الحمدللە هەموان باش بوون. الحمدللە. وەستا مەزید زۆر زۆر سەلامی لێ دەکردین. علیکم السلام. ئەوە لەگەل چاخانەکەی دەخولێتەوە. ئەدی مام عازی پێم نارێ وەزعت کوە وەزع ئەتوو. وەڵاهی الحمدللە. بەس دەزانی لۆ لە دوتم نادیە؟ ناوەڵا خێر؟ خێر دەبی ئیشاڵڵا. ئەوی ڕاستی بی ئیشێکم بە تو کەتیە. ئیش؟ وەی بە سەرچاو مام عازی ئیش بی بە من پێک بێ ئەمن لە خزمەت دامە. خوا مۆفەقت کا یاخوا. ئەوەی ئەمن تەمەشا دەکەم شێرۆ بەینی لەگەر تو گەلە خۆشە لەناو ئەو گوندەش ئیلا دری بە تو دەکرێتەوە. خێر مام حاجی دەرێ خوا نەخواستە شێرۆ شتەشی بەسەر هاتیە؟ نا الحمدللە هیچی بەسەر نەهاتیە بەس چویتە سەر کەری شەیتانی و ئەمن دەرێم ژنت لۆ بینم ئەو دەرێ نامەوێ. ئێستا من تێگەیشتم مام حاجی ئەتوو دەتەوێ من قەناعەت بە شێرۆ بکەم و برێم ژنێ بینە ها؟ ئەرێ وەڵڵاهی خێرت دەگەیشتایە ئەگەر ئەو چاکە لەگەر بکردە. باشە مام عازی بەخۆت دەزانی ژنینا لۆ ڕۆژەک و دوو ڕۆژی نیە ئەگەر کابرا بەدری خۆی نەبی ئەوا هەتا سەری لەگەر یەک بەکەلک نایە. دەزانم دەزانم بەس مشکلەی شێرۆی ئەوە نیە. باشە ئەدی مشکلەی چیە؟ مشکلەی وی دەستکورتی و بێ ئیشیە. هەمکە دەرێ ئەگەر ئەمە ژنی بینم بە چی بەخێوی بکەم ئەوەیە مەوزوع. ئێ خۆ مام عاجی شێرۆش ناعەق نیە ئەنگۆ وەزعی خۆتان لە من باشتر دەزانن برا لەبا خاتری تو مادام نارتە دوو من ئەم معاونە چی هەر لە گەدەکەم بەڵکو ئەو خوای ڕازی بوو. ئەرێ وەڵا وەستا قادر ئەمەیان گەلەکت لێ مەمنوو دەبم بەران کاکە وەڵاهی ئەمیش ناهەقم نیە سەدیقی برام ئەوە دوو جارە پێ لە جەرگی خۆ دێنێ و دێتە کنە من هەر لۆ بڕاندنەوەی ئەو مەوزوعەی شێرۆ و زارێ چونکە وەختی خۆی بە مداری مارە کرایە ئێ کاکە وەڵاهی پاروش لە ناو دەوی بکەوتە سەر کۆشی باشترە. مام حاجی هیچ خەمت نەبی بخۆم معاوەرەکی باشی لەگە دەکەم. ئەرێ وەڵا چاوەکەم بەکو هەندەک عەزەل لەو مەوزوعەی بکردبا. خەمت نەبی خەمت نەبی ئیشاڵا معاوەرەکی باشی لەگە دەکەم و تێی دەگەینم ئەوجا من هەر دەستم دەڕۆم. ئێوە دانیشن چایەک ماساوەک. ناوەڵا دەی بڕۆم نەفەرم حازرە دەچمە شاری. بەخێر بێ یاخوا سەرچاوم. یاخوا بەخێر بێ ئاوەدانت کردەوە. خوا نەیبڕی یاخوا. خوا مۆفەقت کا یاخوا. خواحافیز. خواحافیز بی یاخوا سەرچاوم. بەخێر چی. کۆچەر کۆچەر بابە. ها بابە ها خێرە بابە ئەوها بە کەیفی؟ وەڵا کورم خوا دەکەی کەرەمی ئەکردنەوە بابی من. ئێ. ئەوڕۆ لە چایخانەی حاجی مەزیدی. بەرێ. هەندێک داوای پارەم لێ کرد کە عەرەبانەش پێ بکڕم. خوا عومر درێژی کا حاجی مەزید 1000 دیناری دامێ ئەوش 1000 دینارەکەی کوڕم. ماشاءاللە یاڕەبی خوا خێر بنوسی. ئەوجا بابە لە خۆر بلوک کێشانیش دەبینەوە. ئەرێ وەڵا کوڕم. ئەوجا کوڕم گۆتم بام با بچمە شاری بزانم عەرەبانەکی باش ناکڕم. زۆر باشە بابە ئەمنیش پاش دەوامی مەکتەبێ لەگەرت دەبم بەشکو خوا دەکات دەرکەچی بەخێرمان لێ دەکاتەوە. ئافەرین کوڕم ئەوەی لە کرد مهمە ئەتوو بخیندنەکەی خۆت تەواو بکە و ئاگات لە خۆت بی بابی من. هیچ خەمی منت نەبی بابە ئیشاڵڵا ئەمن دەرەجەکی زۆر باش دەینم. باشە کوڕم من وا دەڕۆم ئەی دە باش. بە دوعا کوڕم. خواحافیز بی سەرچاو. ئەدی بابم. وەڵا بابم تۆ بازاڕی چی؟ عەلا ژێر دەمن ئەتوش لەو دزیەی لەگە مە شریکی هیچ پێت پەناشت پێ ناوێ. ڕاستە سەدام لە دزیەکەی شەریکم بەس لە قەتڵەکەی شەریک نیمە ها. ئەوە چیە عەلا بۆ منداری وەردەگری دەتەوێ لە پارەکەش شەریک بی و لە قینەکەش خۆت بێ دەرێ. کامۆ هەموو وا ڕێکەتوین دزی لە حاجی فەتاحی بکەین نەک بیکوژین. عەلا جێر دەمن ئەمە لۆ دزی چووبووین دزیش زەلام کوشتنی تێدایە. ڕۆژێ 1000 کەس دەکوژرێ با حاجی فەتاحیش 1001 بی. کاکە مەوزوع ئەوە نییە نازانم ئەو بۆ لۆ لە من ناگەن. ئەدی مەوزوع چییە؟ کاکی خۆم برای خۆم شوڕتە کون بە کون لە دو مەوزوعی دەگەڕێ کورە دەپرسێم ڕۆژەک دادێ هەرسێکمان سەرمان بستە قوڕێ. سەرمان ناستە قوڕێ ئیلا ئەگەر یەک لەمە کەشفمان بکەن. سەدە مەقسەدت چیە؟ بریسی خەتان بەم نەمایە؟ ئەو قسانەی ئەتوو دەکەی عەلا وە دەکا سکەمان پێت نەمینێ. کاکە ئەم مەقسەدم ئەوە نیە بەس دەرێم بڕۆن وازم لێ بینن بە هەر کەسە بستەوە ماری خۆی. ئۆها یانی دەتەوێ ئەوها بە هاوەنتە واز لێ بینین؟ لۆ سەدا کاکی من برای من بەتەمای چی بیکەنەوە گۆ؟ گوێ بگرە عەلا ئەوە چەند سارە ئیشیمە ئەو حارەیە ئەوی ئەو ئیشانە کە زۆر ئیحتیاجە زەلامی بکوژی لەوانەشە. لەوانەشە چ کامۆ؟ لەوانەشە بشکوژرێ. کاکی خۆم بە قوربانتان بم هەستم بڕۆن وازم لێ بینن. واز لەو قسە قۆڕانە بینە جارێ وازت لێ دەینین سێ چار ڕۆژان ئیسراعات بکەوە و دوای دەست بە ئیشێ دەکەینەوە خەمی سزن و گرتن و شتی واشت نەوی پشتمان هەیە پشت. پشت بە من نارێ پشتان چێ ئەوگۆ. عەلا کولین جاری وەختی هەندێ نییە پێم برێ ئەو چار هەزارە چ لێ کرد؟ پارەی چێ لۆ ئەم هەتێ ئێستا دەستم لە پارەی دایە. لۆ بابە؟ هەهۆ هەهۆ لۆ چما من ئاگام لە خۆیە تا دەست لە پارەی بدەم. کورە جێ مەدێ ماف شێ هوردە هوردە لێ ڕادێ هێوارێش دێینەوە ئێرە. ئێرە؟ ئێرە نا ڕزاتان لێ دەکەم جارێکە پێتان بەو چایخانەی نەکەوی بە خودای شەستانە و بامەوە ڕۆ لێرە نەبووە. مادام وەی لێ هات ئێوارێ وەرنەوە لای ماریمە. لۆ لۆ بێمەوە لای مارینگۆ؟ دەعوەتی مەبە. خۆی دەزانی چیە یانی ئەگەر وەک خۆمان فیلم ئەوەی نەکردبایە. برام بزعەکەوە لێ نەزانم. بام چی لە دەهۆ ئاوە دانیشین. لێرانە؟ ئارێ وەڵا دوو سێ قسان دەکەین لێرە دادەنیشین. دەوەرە شێرۆ کاکە وەرە. ئەوە هاتم هاتم یەک دەقە وەستا قادر. یا الله سارد نییە زۆر ئاوەکەی؟ گەلە سارد نییە وەرە پەڕۆ. دەوەرە دانیشە. شێرۆ دەزانین لۆ هاتمە دیتووە من؟ ناوەڵە خێر کاک قادر. وەڵاهی مەوزوعەکەی دەمەوێت لۆت بکەمەوە بەو شەرتی عاجز نەبی. کاک قادر کورەوە تو وەکی برای منی ئەمن کو لە تو عاجز دەبم بڕوات هەبی بڕوات هەبی ئەوەندەم خۆش دەوێ هەتا خوا دەرێ هەرچی لە دلتە برێ. باشە برام ئەتوو بە من نارێ ڕۆژێ ئەو داڵغە لێدانەت لە چیە ئەتوو هەتا کەنجی نەوهال ناو گوندی دەسوڕێ و داڵغەی لێ دێ بە من نارێ چ خوا هەردەگری. کاک قادر هیچم بەدەست نەمایە لە غەیری داڵغە لێدانەکەی چمان بەدەست مایە هەرچی هەبوو هەمووی ڕۆی هەر ئەوەمان مایە. ئێستا تو زگت بە بابت ناسێ شێرۆ؟ کاک قادر هەمکە دەزانی چیە ڕاست و ڕاست بڕۆ ناو مەوزوعەکەی بزانم چیت دەوێ. ئێستا دۆغریت دەوێ؟ ئەرێ وەڵا. باشە تو لۆش نەچی نامی؟ بابم گۆتی پێی برێ. عەلا کولی ئەتو جارێ جوابم بدەوە. کاک قادر ئەتوش لە جێی من بیژنێ نامی. دە باشە لۆ؟ کاکە. ئەمن و بابم لە ماری دنیایێ چمان هەیە بە من نارێی؟ دە تو وەرە تەماشایەکی مارێ مە بکە بزانە مشک کلکی بار دەبی لە مارێ من. هەرچی هەمان بوو لە سەروەت و سامانی ئەو گوندەی باپیرم هەمووی خڕ کردەوە چوو دایە خینی سمایل ئاغەی. ئێستا باشە من بە چ ژنێ بینم؟ بە چ بژیم؟ دە کاکە باپیریشت ناعەق نەبوو. باپیریشت نەیتانی دوژمنداری مارە سمایل ئاغەی بکا. ئەگەر ئەو پارە و پوولە و عاردەی نەداباوە نەیدەتانی لێرە دانیشی برام. کورە وەستا قادر تخوا هەمکە ئەو باپیرەی من هەقی ئەوەی هەیە ڕەحمەتی بۆ بنێرم ئەتوو وەرە زەلام چاوت نەبینی ئەو زەلامەت لێ بیتە گورگ و تەقەی لێ بکەی و بیکوژی. کورە برام مەگۆ لۆ شوکری خوا ناکەن سمایل ئاغە نەبایە چیدی با ئێستا خاک و خۆری تورەگەی دەکردن. ئێ دە با مە بێنەوە سەر مەوزوعەکەی خۆمان. مەوزوع مەوزوعی چ؟ کاکە مەوزوعی ژن هینانەکەت. هاهو هاهو ئەتوو دیارە واز نانی کا قادر. کورە شێرۆ خۆ ئەگا تو چیژی مامت بینی مامە سدیق بە کراسی بەری دەتداتێ ئێ خۆ بن پشتیشە بن پشت. کورە چاوەکەم کاک قادر بن پشتی چی و حاری چێ برێ دووپشکە دووپشک. کورە برام بەجێ بابت بکەی زەرەر ناکەیە تو. چاوەکەم ژن هینان بە زۆری دەبی ئەمن درم ئەو کچەی ناگریتێ لە منداری پێکەوە بووین ئێ باشە ئەمن لۆ لەو گۆڕی ژیانی ئەو بەستەژمانەی لەگەر خۆم تار بکەم ئەی هاوار. وەڵایی برام ئەمن لۆ تومەوە پێم گۆتی ئەوجا کەیفی خۆشە. مەمنون مارت ئاوا بی وەستا قادر ئەگا من خۆش دەوێ ڕجائەن جارەکی دی ئەو مەوزوعەش لەگە من مەکەوە ئەمن دەڕۆم خوا. کورە برام شێرۆ دەوەرە خۆ ئەمن چم نەگۆتوو شێرۆ. ئەلو لوقمان خێرە وەرە ئیشت گرتە بەر بەڵێ باش بێ خواحافیز. فەرموو کاک خدر بانگی منت کرد؟ بەڵێ لوقمان. بەلێ. دەچیە چایخانەی وەستا مەجیدی. چی ئەستی؟ بەلێ ئا وەستا مەجید. وەستا مەجید. بەلێ. کاک خدر گۆتی هەتا محەلی بێ ئیشم پێیە هەر ئێستا. بەلێ. زەروریە بیبینیەوە لۆ. ئەگەر لەوێ نەبوو. ئەگەر لەوێ نەبوو ماڵی لە کۆرانی پشتەوەیە. ئا لە پشت چایخانە. فەرعەکەی پشت چایخانەی. بەلێ. هەڕوو لە مالێ برێ وەستا مەجید زەحمەت نەبی کاک خدر گۆتی هەتا محەلی بێ گەلەکم ئیش پێیە زەروری با بێ. سەرچاو هەر ئێستا. دەڕۆ دەی چاو. ئاخ ئاخ کاک عومەر کاک عومەر کاک عومەر کاک عومەر هەمیشە خوێنی من نەکێشە مکەڕەر 331. ئالو ئالو مەرحەبا برا باشی یاڵڵا قوربان خۆت لێرە ناس کردین کوی وەزعت کوە ئەحواڵت باشی سەلامەتی مۆفەق یارەبی سحەت کوە ئەرێ چت کرد برام ئەتوو ئا ئادە مەوزوعەکەی ئاها تەواو نا نا عەویدی بە کاک لوقمانی محاسب لۆت دەنێرم خەمت نەبی ئا ئا خەمت نەبی ئەحواڵت کاکە عەرەب دەرێ اللي ما يجيك روح له هەتا ئەتوو لێمان نەپرسی مەعنای نیە تخوا زۆر بێ تام کردی. باشە برام بەسەر چاو ئێستا مەوزوعەکە لە کنە تومایە تەندەرەکانمان تەقدیم کرد کەینی ئەو عەتائانە دەکرێنەوە ها قولیچکە چاوە قولیچکە چاوە ئا بەسەر چاو باشە ئینشاڵا خەمت نەبی کورە وەڵاهی وەکی وەعدم پێ دای باشە پێشتر وەعدم پێ دای نەمگەیاندە جێ ئەوانە عەیدی مەیە موشکیلە نی دەی ئەتوو لوجنە بەسەر چاو تدەلەلون. باشە بەسەر ئەوی دی ئەوی دی بە باپیرۆ دنێر بخەمە نەبی بەسەر چاو باشە باش ئەوەی لەلایم بی مونتەهیە ئەوەی لەلای تو دەمینێتەوە بەسەر چاو کو وەعدم پێدابوی هەملۆ دەگەیمە جێ. خوا حافیزت بی سەر چاو خوا حافیز بەخێر چی. ئەوەش تەواو. ها دیسان هاتی چت دەوێ؟ چم ناوێ داکم ئەمنی ناردووە. ئۆ داکم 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 ئەوا منی داکت هەر نەبڕاوە واز لە مەوزوعەی بینە گەر بە داکیشت نەوێرم خۆ بە تو دەوێرم. ئەمن لۆ لۆ من چم کردیە؟ هێشتام پێت دەوێت جەناب ڕۆژێ تا ئێوارێ خۆڕی تۆڕی دەسوڕێ سەر ئەو کۆرانانە. ئەی چ بکەم هەرپەڕم؟ هێشتام دەور زوڕنام نەینا هەرپەڕی ئەفەندی دەرێم وەرە مەحەلی بابت فێرە مەسڵەحەتەک بە فێرە ئیشەک بە کوڕم. ئایۆ ئایۆ ئەوە بەم دەکرێ سبەی هەر تۆ ئێوارێم لە سەی شێ بوو. ئەم ڕۆژێ نەچم پیاسەش بازار نەکەم یەک دوو برادار نەبیم هەر شێت دەبم. کورە تو لۆ هەندە بێ دەماغی کورە لۆ نایە قەناعەت کوڕی گەورەم کورە بابە خینەکەت نەکرد مەکتەبەکەت تەواو نەکرد وەرە محەلەکەی ئیشێکی فێربە مەسڵەحەتێکی فێربە بابی خۆم. بابە بە خۆت دەزانم تاقەتی ئەو شتانەم نیە نا. کورە دی تاقەتی چت هەیە؟ خایت. چێ؟ خایت. نەمگوت تا ئەشکەوت مەسەلەکەت نەکەیەوە کورە. لۆ؟ لەبەر چ؟ کورە کوڕم ئەوانەی دەچنە خارج دەچن پارەی خڕکەنەوە بابی خۆم دەچن پارە و دۆلاری لەوێ خڕکەنەوە بنێرنەوە ئێرە موحتاجن فەقیرن لە فەقیری هەڵدێن کورە کوڕم ئەتوو لە چ کەمەرە چێ خارج ئەی هاوار پارە هەیتت سەیارەیە هەیتت خانیە هەیتت جل و بەرگە لێت کەم نیە کورە کوڕم ئەمت حەقە نیە 500 600 ناری لە من وەرنەگری پێم نارێ لە چت کەمە ئەتوو چێ خارج ئەی هاوار. بەخۆت دەزانی زەوقم لێرە نیە. حەزم لێرە نیە برادەرەکانم هەموو ڕۆیشتن هەر ئەم مایمە زەردەشتە ڕۆی هۆشەنگ هەر ڕۆی هەڤاڵ ڕۆی کەس ما کێ ما. کوڕی من کورە کوڕی من کوڕە چاوەکەم واز لەوانە بینە باسی برادەرەکانی خۆتم لۆ مەکە ئەمن چێم هەیە لە تو زیاتر کوڕی گەورەم ئێ باشە ئەمن سبەینێ شتەکم لێ بێ کێ دەبی ساحێبی ئەو سامان و ملکەی بی ها؟ باشە ئەتوو نابی مەسڵەحەتەکی بزانی ئیشەکی فێربی نابی بێیە ئێرە دوو ڕۆژی دی ئەمن بتۆپم بمرم ئەتوو کوو محافەزە لەسەر مڵک و سامانت دەکەی کاکی خۆم. عەلا کولین خوا کەریمە بەس داکم ئەمنی ناردبوو. ئاخ ئاخ لە دەستە توو لە دەست داکت باشە خاتوون پێ نەدەکرا تەلەفۆنەکم لۆ بکا؟ لە سبەینەوە تەلەفۆنەکەمان تێک چووە. سمدان لە توو لە داکت و تەلەفۆنیش بدەم. دوو ڕۆژان ئیش دەکا 15 ڕۆژان عاتڵە سێ ڕۆژان ئیش دەکا 50 ڕۆژی عاتڵە. عەلا کولین برێ بزانم داکت ئەتووی لۆ چ ناردبوو؟ سوارم گۆتی با 5000 دینارم لۆ بنێری ئیشم پێیە. چ؟ 5000 دیناری چ؟ ئەم چۆن؟ دیار ئێستا بازاریان دە کەلوپەلی پێ دەکڕی. لۆ چیتی بابە لۆ چیتی کەلوپەلی چ ئاخر ئەی هاوار. ئەم چۆنم؟ نیتم بڕۆ برێ نیتم نادەم لە کێ بینم ئەمنی کوشت وەرە بزانم وەرە کێوە؟ ها دەرێی چ بابە؟ کێوە لە چی؟ چم بە داکم لێم برێم پارەکەم ناداتێ. تهدیدم کە تهدید هەڕو هەڕو خۆت خەنیکە ئەونی تو داکم نەمینێرێ وەرە بڕۆ لەکن محاسیبی لەو دیوی 5000 دینارەکەی لۆ بە ها ئێستا وەکی کۆچەری کوڕی مامت ڕۆژێ هەر تارێ بلۆکت پێ نەکێشی بڕۆ دەی. عومەر ئەرێ وەڵا. عەمرت نەمینێ ئەرێ وەڵا کوڕ کوڕی ئەو داکەی بی قەت لەو داکەی چاتر دەبی. وەرە کوڕم هەڵگورد دیشلەمە چلۆیرە بینە دەی کوڕم دەی بابم دەی ئاوی بینن. سلام علیکم. سلام و رحمة اللە و برکات فەرموو مامۆستا. جەنابت وەستا مەجیدی؟ بەرێ ئەوم فەرموو دانیشە. نا وەڵا سوپاست دەکەم ئیشمان هەیە لە شەریکەی بەعەجەلەمە. کاک خدر گۆتی وەرە ئیشم پێتە. ها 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 خدری برای حاجی عوسمانی. نا حاجی عوسمان برای کاک خدریە. دەی فەرقی نیە دەی دە فەرموو دانیشە. نا وەڵا مەمنون گۆتی هەر ئێستا دەبی لەگەرمان بێی. فەرموو. دە فەرموو ئەتوو بڕۆ هەمکە دێمە من. نابێ وەڵا گۆتی هەر ئێستا دەی بهینی. ئەوها. بەرێ. وەرە کوڕم هەڵگورد وەرە. وەرە بابم وەرە ئەوە کاک خدر لە دووی ناردیمە ئاگا لە چایخانەیش باشە بابی من. فەرموو تێپەڕە مامۆستا. ئاگا لێرە بی کوڕم باشە بابم. ئەوها برێ وەستا قادر. شێرۆ فەندی ئەوهای دەگۆ. ئەرێ وەڵا ئەوهای دەگۆ مام حاجی. خۆشی تووڕە دەکرد. دەیگۆ هەر قایل نابم جارێکی دی ئەو مەوزوعانە لەگەرم بکەیەوە. ئاه وەستا قادر درم چەند بە خەمە. ئەو خەمەشی هاتە سەرێ. وەڵاهی بە جێ من دەکەی مام حاجی هیچ خەمی ناخۆی. ئێ باشە کابرا وەچی ژنێنێنی خۆ بە زۆر ژنی لۆ ناینی. وەستا قادر ئەتو لۆ خۆت باش دەزانی ئەمن لە دارەتی دنیایە ئەو شێرۆیەم هەیە دە وەڵاهی شەونخونیم کردیە پێوەی مادی بوویمە قەردی سەد دەرکانم لۆ کردی هەتا گەیشتە ئەو ڕۆ کەچی شێرۆ فەندیش ئەوها بەو حارەی ئەجری مداتەوە. مام عادی ئەو قسانەی ئەتو دەکەی هەمووی ڕاستە بەران دەبێ ئەمە قسەچی جۆ خوای بکەین کابرا ژنی لۆ خۆی دەینی ئەگە بەدری خۆی نەینی سبەینێ ئیستفادەی لێ ناکەو لەگەر یەک نائەوێنەوە. باشە وەستا قادر دەرم ئەگەر شێرۆ کچە مامەکەی هەر بە تۆبزیش بی لێ مارە کەم باشە دەبی چ بکا؟ دەزانی ئەو وەختەی چ دەکا؟